تەوە ئەبێ بڵێین خوایە ئاگات لێمان بێ لە فیشەکی وێڵی تەقەی خۆشی بمان پارێزیت. ئێمە زۆر جار لەم وڵاتەیا گوێبیستی تەقەی خۆشی بووین لە کاتی بۆنەکانا، لە کاتێکا کە هەر لایەک سەرکەوتنێکی بەدەست هێنابێت یاخود بە جۆرێکی تر. بەڵام ئێمە ئەپرسین ئایا تەقەی خۆشی ئەم کەلتورە چییە تیامانە؟ ئاخۆ تۆ بڵێی لەوە مابێتەوە لە ناو ئێمە ئەم کەلتورە کاتێک کە کوڕێک وەختی خۆی بووە بە زاوا ئیتر ماڵی زاوا هاتوون تەقەیان کردووە زۆر جار ئەڵێن کارەساتیشی لێ دروست بۆ تەقەی خۆشیەکە لە کاتی ئانگەکە کرا و زۆر جار زاوا بووەتە قوربانی ئێمە پرسین ئایا تەقەی خۆشی تا چ ڕادەیەک پێویستە کە هاوڵاتیان وەڵامەکانیان بە نەخێرە بەر لەوەی ئێمە لێیان پرسین چونکە پێی ئەوترێ ئەم تەقەی خۆشیە تەقەی مەرگە ئێوە لەگەڵمان نابن ئێمە ڕای هاوڵاتیان ئەپرسین لەسەر تەقەی خۆشی کە پێی ئەڵێن تەقەی مەرگە. لەنەکاو گولێک لە حەوا هاتە خوارێ بۆ ئەوێم کەوت. پێی ناڵێ خۆشی ئەوە یەکێکی تری پێ غەمبارەکا خۆشەکەی خۆی پێ ناشرین ئەکات. تەقەی خۆشی نیە تەقەی مردنە. با زۆر ناخۆشە. وەڵایی لەم بەڕە تایبەتیە و تەقە خۆشانە لەم وڵاتە دواکەوتوانە هەیە نە لە هیچ شوێنی کە نەماوە. ئەوە سەردەمێ بوو ئێستا بەسەر چووە ئەوە نەماوە ئەوە شتێکی کۆنە. هیوادارم ئەو شتە نەمێنێ ئەو دیاردەیەکی زۆر ناشرینە بەڕاستی. وەڵایی شتێکی باش نییە ینی ئەوە بۆچونێکی کۆنە کە ماوەتەوە هەر زۆربەی خەڵک بە بۆنەی تاقی خۆشیەوە تووشی کارەسات بووە تووشی حاڵەکاتێکی ناخۆش بووە من هیوادارم کە نەمێنێت. وەڵایی دیاردەیەکی ناشرینە هیوادارم نەمێنێ. یەکێک خۆشیەکی خۆیەتی بۆ دەرێبڕێ و کەسێکی تر غەمبارەکە ئەتوانێ بە شێوەیەکی تر بڵێین ئەو خۆشیەی دەربڕێ بە شێوەی تاقەکردن نەبێ بە هەر شێوەیە بێ زۆر شت هەیە بەس کۆمەڵگەی ئێمە بەس بیر لەوە ئەکاتەوە هەر لەدایک بووین لەناو تەقەیا بووین. تەمەنت چەنە؟ تەمەنم 17 ساڵە. 17 ساڵی هێشتا نەبووی 18 ساڵ کە تەقەی خۆشیە کرێ ئەترسیت یان ناترسیت؟ وەڵایی خۆی دیاردەیەکە هەموو کەسێ ئەترسێت لەواچێ لەو کاتەیا تۆ ئیسا ئەوەی تر فیشەکی ئەتەقێنێ بۆ خۆشی لەواچێ بەردانەیە بکەوێ بریناری کات ئەمە پێی ناڵێ خۆشی ئەوە یەکێکی تری پێ غەمبارەکە خۆشەکەی خۆی پێ ناشرین ئەکات. باشە تۆ وەکو ئەوی کە پاکەتێک فرۆشی تۆ ئەخوێنیت؟ نەخێر. ئەم زانیاریەت هەیە ئەم شتانەت هەیە کە ئەم قسە جوانەت کرد باشە ئێ ئەوانی کە تەقەی خۆشیەکەن بۆ ئەم فکری تۆیان نیە و بیرۆکەی تۆیان نیە؟ وەڵا ئێوە بیر ناکەنەوە ئەگەر بیر بکەنەوە نابێ ئەوە بەکار بێنن. ئەو شەوەی کە تەقەی خۆشی کرا تا چەنێک ترسای تۆ؟ وەڵا زۆر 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 ترسام بەس ئیتر ئەوەی تر کوردە تر کە هەر شتێ بێت ئەیکا بە تەقە تر وازانن خۆشەکان بۆ دەرەبڕێ ئیتر ئەمە کوردە ئەوە عادەتێتی کردویانە بە عادەت. وەڵایی دیاردەیەکی جوان نییە بە ڕای من خۆشی ئەتوانی بە وەسایلی کە بە ڕێگەی کە تعبیری لێ بکەی نەک بە بۆ تەقێس لە کاتێکا تۆ تعبیر بەواکی بە خۆشی زەرەر لە خەڵکی کاگەێنی بەڕاستی وەڵا بە دڵنیایەوە کاتی خۆیەتی تر کاتیەوە هاتوو ئێمە و بۆ دوو دوو دەیە ڕوا سێ دەیە ڕوا ئەمە سەربەخۆین خۆمان خۆمانەکەی خۆمان خۆمان بەڕێوەین کاتی هاتووە و عادەتە کۆنانە ئەو خووە کۆنانە وازی لێ بێین بەڕاستی. وەکو بەبیری بێت ئەم تەقەی خۆشیە جاران لە زمانی بەعسی شاکرا؟ بە بیری من بەڵێ هەبوو بەڵێ ئەو کاتە شەکرا. چی ئەیکرد ئەو کاتانە؟ ئەو کاتە حوکمێکی حوکمێکی زاڵم و با بڵێن داگیرکەری وڵاتەکەمان بوو. ئێستا بۆچی ئێمە تەقەی خۆشی ئەکەین؟ من ئومێدەوارم ئەو ئەو دیاردە ناشرینە لەم وڵاتەیا نەمێنێ و خەڵک ئیتر واز لەوە بێنێ. وەڵایی من پێم وایە دیاردەیەکی زۆر ناشیرینە و پێم پێم وایە نەکرێت باشترە. وەڵای کەلتورەکە ماوەتەوە بۆمان ئێستاکە گەنجانیش لەسەر ئەو کەلتورە کە بۆیان ماوەتەوە هیچ ڕێگەیەکی تر پێم وایە لەوە واز کەن کە بەدیلێکی کەی نییە پێم وایە بەدیلێکی کەی نییە بۆیە پەنا بن بۆ شەڕە تەقە و لە ڕێی خۆشیەکانیانەوە. خۆی ڕاستەکەی تەعبیرکردن لە خۆشیەکان لە کاتێکەوە بۆ کاتێکە جیاوازی هەیە ڕۆژێ لە ڕۆژان بۆ کورد هیچ هۆکارێکی نەبوو بۆ دەربڕینی خۆشیەکانی ئاگری بەکارهێنا وەکو نەورۆز لەسەر شاخەکانە ئێستا من پێم وایە لەبەر بوونی کەناڵەکانی ڕاگەیاندن و هۆکارەکان بۆ دەربڕینی خۆشیەکان هیچ پێویست نیە بە تەقەکردن ڕاستەکەی تۆ ڕۆژنامەکان هەیە ڕاگەیاندنەکان هەیە ئەتوانین تەعبیر لە خۆشی خۆ بکەی هەتا ئیعلانی هەیە گۆرانی هەیە هەموو هۆکارەکان هەیە و ئەبینیت ماوەیەکی زۆرە خەڵک سەرقاڵ بوو بە هەڵپەڕکیەوە لە شوێنەکانە لە بەردەم هەم لە پارکەکان هەم لە شەقامەکان ئیتر پێویست بە تەقەکردن ناکات پێم وابێ پێم وابێ زۆری خەڵکەکە خۆیەتی پێم وان نییە کەس لە پشتیەوە بێت چونکە خەڵک خۆ دەزانی لەم ڕۆژە هەمووی ئازادە هەرچەندە بوونی چەک لە ماڵەکانە هۆکارێکە بۆ ئەوە. ئەگەر حکوومەت بتوانێت چەک لە هیچ ماڵەکان نەهێڵێ ئەو هۆکارە ئەتوانێت دەستبەسەر بکرێ و یانی کۆنترۆڵ بکرێ بەڵام بوونی چەک لە ماڵەکانە ئەو هۆکارەیە. وەڵای من ئەڵێم تەقەی خۆشی نییە تەقەی مردنە یا ئەوەتا خەڵکە کوشێ بێ بە تەقەی مردن یا تەقەی مردنی خۆت ئەکەی هیچ شتێکی تر نییە. خۆی لە ڕاستیا ڕاگەیاندن ڕۆڵی سەرەکی هەیە لە ناشرینکردنی شتەکانە و لە جوانکردنی شتەکانە بەڵام تا ئیستا ڕاگەیاندنی کوردی ئیشی لەسەر ناشرینکردنی تەقەکردن نەکردۆتەوە لەم وڵاتە بەڵام زۆر شتی جوان بووە لەم وڵاتە وەکو دابونەریت بووە نسا ناشرین بووە لە لێرە. ئەڵێن وەختی خۆی کە کوڕێک بووە بە زاوا ماڵی زاوا هەستاون تەقەیان کردووە تەقەی خۆشیان کردووە باشە دوو فیشەکیان تەقانوە جاری وایە ئەڵێن زاواکە بووە بە قوربانی. وابووە بەس ئێستا زۆر شتی تر مەسەلەن لە کاتی خۆیا کاتێک کە داوای ژن ئەکرا سەرەتا پرس بە دایک و باوک ئەکرا بەڵام ئیستا کوڕ و کچ خۆی داوایەکە دوایەکە کوردی خۆماوەتەنی پرسە گورگانێکی پێکرێ بەڵام ئەگەر ڕاگەیاندن ئیستا ئەوە ڕۆڵی ڕاگەیاندن و کە خۆشەویستی جوان کرد لەم وڵاتە بەڵام ڕاگەیاندنش ئەتوانێ کە تاقەکردن ناشرین کا لە وڵاتە. هەستەکەین بەرنامەیە توانین ئێمە وای لێ بکەین لەم بەرنامەیە و درێژە پێیانی بەرنامەکانی ترمان توانین تەقەی خۆشی ناشرین کەین. کوردی خۆمان واتەنی چەپڵە بە دەستی لێ نەدی بەس بە تۆ بە تەنیا ناکری بەڵام ڕاگەیاندنەکان بە عام هەوڵ دەن ئەتوانن ناشرینی کەن ئەو شتە نەکرێ بەڵام ڕاگەیاندن ئیش ئیش لەسەر جوانکردنی ئەکا زۆر ڕاگەیاندنی تر بەداخەوە. ئێستا ئەو مەسەلەی نەکەمە تاکو ڕادەیەک دەستی سەروەر نەبوونی یاساشی لە پشتە یانی ئێستا گەر یاسا سەروەر بێت لەم وڵاتە هەر کەسێک هەر حزبێک هەر لایەنێک مەسەلەن لایەنگرانی کە هاتن سەر جادە تەقەی خۆشیان کرد بە هەر بۆنەیەکەوە بێ ئەگەر یاسا سەروەر بێت ئاسایشێک سەر بە دامەزراوەیەکی نیشتمانی نیشتمانی بێ ئەو کاتە توانێت بیا بە دادگا کەسانی کە ئەو حاڵەتە دووبارە ناکاتەوە یان خۆی دەرزی لێ وەرگێ جاری کە دووبارەی ناکاتەوە ئەگەڕێتەوە بۆ سەروەرنەبوونی یاساش تا ڕادەیەک. یاساش یەکێکە بڵێین لەوانەی کە نەیتوانیوە بەسەر ئەوەیا زاڵ بێ و نەریتەمان بە دڵنیاییەوە. مام کە ئێستا لەم دوو سێ شەوە شەوی تەقەکان کە لە دەربەنیخان کرا کوڕێ یانی لە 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 یەکێ لە لای حیزبەکانەوە لە هەرمان تەنیشتی ئاسایشەکان تەقە ئەکرا بەڵام ئاسایش قسەی نەکرد بەڵام لە هەمان کاتە کە هاوڵاتیەکی بێدەسەڵات بوو لە ناو شارەکە دەبەیەکی تەقان ئاسایش هات پەلاماری ئەوی دا وتی بۆ دەبە تەقی وتی ئەو لەولات بۆ تەقەکە تۆ بۆ قسە بۆ من نەکەی بەڵام بۆ قسە بۆ تەقە ناکەی. هەست ناکەی لەبەرئەوەی کە ئەوەی کە تەقەکەرەکەی کە کردوێتی بۆ خۆشی پاڵپشتێکیە بۆ بۆیە تەبعەن هەتا پشتگیریەکی نەبێ ناکرێ ئەگەر پشتگیری نەکرێ بۆ چەکی بێ مۆڵەت هەیە. زۆر زۆر سپاس بۆ جەنابت من شتێکم لەسەر تۆ هەیە مەسەلەن بوتێ تەقەی خۆشی تەقەی چییە؟ تەقەی مەرگە. ئێمە ناوی بەرنامەکە ئەنێین تەقەی خۆشی تەقەی مەرگە کە ئەم هاوڕێ بەڕێزەمان وتی بۆیە ئەگەر لە سەرەتایە ناوی بەرنامەکە نووسرابێت تەقەی خۆشی تەقەی مەرگە هینی ئەم بەڕێزە بوو کە ناوێکی جوانی لێنا ئێمەش بۆیە بەرنامەکەمان ناونا تەقەی خۆشی تەقەی مەرگە دوای ناوبڕێک ئەگەڕێنەوە بۆ لاتان دوور مەکەنەوە لەگەڵمانا بن.